چێشتەکە لەناو مەنجەڵێکی گەرمە، زۆر ئاگەدار بن کە ڕەنگە دەستمان پێی بکەوێت بسووتێن یان بڕژێت یان شتێک، لەوەیان دەتوانین بۆ نموونە بکشێینەوە یارمەتی دایک و باوکمان دایکمان نەدەین خوشکە گەورەکانمان، گرینگە لە شتە سادەکانی تر یارمەتیان بدەین. لە هەمووی ئاسانتر ئەها لەوانە کە دەمانخوێن ژمارە یەک چی بوو پێش نان خوارد؟ دەست شوشتن. ئەی ژمارە دوو چی بوو؟ ها چیمان دەکرد؟ سفرە دا ئەی ژمارە سێ چی بوو؟ ژمارە سێ بسم اللە باشە ژمارە چوار چی بوو؟ ئەی با گروپەش قسە بکە ژمارە چوار چی بوو؟ چوار ژمارە چوار کە بسم اللەمان کرد و نانمان خوارد ژمارە چوار چی بوو؟ چوار یاڵا ئارمان. سفرەی هەڵدەخەی. سفرەی سفرەی نا پێش پێش سفرە هەڵگرتنەکە شتێکی کێیە پێش سفرە هەڵ ئەها شتێک دەڵێن شتێک دەڵێن دوای ئەوەی کە نانمان خوارد ئاسانە با ئەوان بڵێن باشە جانی من با ئەوان بڵێن دوای ئێوە پێش دەست شوشتن ها کە لەسەر نان خواردنەکە گوتمان بسمیلا و نانمان خوارد چی دەکەین دەڵێن چی؟ الحمدللە چی بە ئەو کەسەش دەڵێن کە ها نانەکەی ئامادە کردووە دەستت دەی ئەو تەوا دەزانێ دەستت یان یارمەتی یارمەتی بڵێ دەستت باشە دەستت دەستت خۆش بێ چێ باشە هەر بژی دەست خۆش بێ چێ کاوە دەست خۆش بێ چێ چێ نانەکە ئامادە دەکا دایە دایە چێ دایە جان دێ بڵێ دەست خۆش بێ دایە جان دێ بڵێ دەست خۆش بێ دایە جان دەست خۆش بێ دایە هەر بژی زۆر باشە با چەپڵەیەک لێ دەین زۆر زۆر باشە گرینگە ئێمە وانەیەشمان خوێندووە گرینگە پێشەوەی نان بخۆین لە مانگی ڕەمەزان ئەو کارە سەرەکیانەی ڕۆژانەمان لەبیر نەکەین بۆ نمونە یەکەم شت چی بوو لە کات پێشەوەی نان بخۆین دەستمان چی لێ دەکەین دەست شۆردن دووەم سفرە ڕاخستن سێمینیان بسم اللە کردن چوارەمینیان الحمدللە الحمدللە بەبێ چ نابێ دەستت خۆش بێ دایە گیان باش پێنجەمینیان ئەی ئەو گروپە ئەو گروپەش دەبێ بەشدار بێ پێنجەمینیان چی بوو پێنجەمینە دوای الحمدللە کردن دەی دەست خۆش بێ دایە. دەست خۆش بی دایە جان دوای دەست خۆشی دەچین دەستمان چ لێ دەکەین دەشۆین. دەشۆین باشە دەست خۆش پێش دەست شۆردن سفرەی هەردەگرین. بزانین لازم سفرەی هەڵدەگرین. سفرەی هەڵدەگرین ئەنگۆ ئێوەش پێتان وایە سفرە هەڵدەگرین بەڵێ. باشە سفرە هەڵگرتن قاپەکان و سفرەکان هەڵدەگرین کەوایە زۆر گرینگە لە مانگی ڕەمەزان کارە سەرەکیەکانی ڕۆژانەی خۆمان لەبیر نەچێت.